ئەزیزانی من سڵاو. زۆرمان بیستوە خۆپاراستن باشترە لە چارەسەرکردن و لە زۆربەی بەرنامەکانمانا ئاماژەمان پێیاوە کە خۆپاراستنەکان زۆربەی بە وەرزشکردن ئەکرێ. وەرزشکردن چیە و لە چ کاتێکا ئەنجام بدرێ و ڕێگا دروستەکانی وەرزشی تەندروست بۆ ژیانێکی تەندروست چیە؟ سڵاو بینەرانی ئازیز ئێمە لە هۆڵێکی لەشجوانین و کۆمەڵێک یاریزان ئامادەن خەریکی ئەنجامدانی یاریەکانی خۆیانن بزانین سوودەکانی وەرزش چیە لەسەر جەستەی مرۆڤ لە زۆربەی بەرنامەکانا باسی ئەوە ئەکرێت کە پێویستە خۆپاراستن بکەین بە وەرزشکردن بۆ جەستەی مرۆڤ بزانین ئەم خۆپاراستنە چۆنە بە میوانداری مامۆستا زریان محەممەد ئەم بەرنامەیەتان لەگەڵا تاوتوێکەین مامۆستا بەخێربێی سڵاو ماریا. مامۆستا وەرزشی فەرمی لەگەڵ وەرزشی یان با بڵێن جوڵەی ڕۆژانی مرۆڤ جیاوازی چییە؟ جیاوازیەکەی ئەوەیە کە جوڵەی ڕۆژانە ئەوەیە کە کەسێک کە لە خەو هەڵەسێ هەتا ئەو کاتی ئەخەوێتەوە کۆمەڵێک کار و چالاکی ڕۆژانی ئەنجام ئەیات ئەمە بە وەرزشکردن هەژمار ناکرێت بەڵام کاتێک کاڵین وەرزشی فەرمی ئەوەیە کە تۆ بە پێی ڕێنمایی ڕاهێنەرێک لە هۆڵێکی وەرزشیە ئیشتراکێکەکەیت پلانە بۆ دانێ کۆرسێ بۆ نووسێ ئەو جوڵانی کە بۆ دائەنرێت ئەنجامی ئەیت ئەمەش بە پێی کۆمەڵێک یاسا و بنەمایە تۆ ئەبێ پەیڕەوی بکەیت ئەو لەسەری بڕۆیت و پێی ئەوترێت وەرزشی فەرمی. بەڵێ مامۆستا لە کۆنا کاری کشتوکاڵی زۆر کراوە و ئیشی قورس زۆر کراوە بەڵام داپیرمان و باپیرمان جەستەیان زۆر تەندروستتر بووە وەک لە ئێمە ئایا جیاوازی کۆن و ئێستا چییە؟ جیاوازی کۆن و سەردەمی کۆن لەگەڵ ئێستادا ئەوەیە کە لە کۆنا مرۆڤ نەوەستاوە بەردەوام ئیشی کردووە لەو دەقەی کە هەستاوە لە خەو بەرپرسیارەتی هەبووە بۆ نمونە خەریکی ئاژەڵداری بووە خەریکی ڕواندنی دانەوێڵە بووە ئەمە هەم بۆ خانمان هەم بۆ پیاوان و بەپێی وەرزەکان ئیشەکانیان گۆڕاوە ببینە سەر خانمان بۆ نمونە ماریا لە کۆنا نەنک و کەسوکاری ئێمە یان کەسە کۆنەکان کە هەستاون لە خەو چوە خزمەتی ئاژەڵی کردووە پاکی کردوتەوە خوارد ئالیکی یاوەتێ و لە هەمان کاتە دوای ئەوەی کە شیرەکەی مانگاکەی دۆشیوە شیرەکەی کردووە بە ماست باشە یعنی هاتۆتەوە بۆ ماڵەوە نانی کردووە بینە سەر جوڵەی نانکردن با بینینەوە بەرچوی خۆمان ئێمە کاتێک کە تیرۆکەکە گرین بە دەستمانەوە پنێک لە بەر دەستمانایە چیەکەین پاڵ ئەنین بە تیرۆکەکەوە باشە با بە بیرە بێنمەوە تۆ چی یاریەکەت کردووە لە ئێستاە کە بەم شێوەیە دەسێ ئەبێتە پێشوێنیتە دواوە ڕۆ وایە ئەم جوڵێمان هەیە بە ئامێر لە سەردەمی ئێسا بەڵام لە کۆنا نانکردنمان هەبووە بەم شێوەیە یەکێکی تر لە جوڵەکان مەشکە ژەنین بووە باشە ئێستا فەرشۆردن ئێمە لە ماڵۆی شۆرین نا ئەینێرێتە دەرەوە بەڵام لە کۆناچی هەبووە فەرشۆردن هەبووە باشە تەکاندنی فەرش هەبووە تەکاندنی فەرش لە ئێستا ئێمە گروسێکمان هەیە کە پێ ئەوترێ باتڵ ڕۆپ باشە کە ئێمە ئەنجامی ئەیەین بۆ وەکو کاردوویەک ئەنجام ئەدرێ لە کۆنا فەرش هەبووە کە خانمان ئەنجامیانیەوە ئایا ئەمە جیاوازێکی گەورە نییە تۆ ئەم کارانت ئەنج ئەو کارانیان ئەنجامیاوە لە کۆنا و لە ئێسای ئەم شتانە نییە بەدیلی ئەمە چییە؟ ئەوەیە کە تۆ هۆڵێکی لەرجوانیت خۆشببختانە ئەم هۆڵە لەرجوانیانی کە دروست کراوە لە بەدیلی ئەوانە کۆمەڵێک شت دانراوە کە ئیسفادەی لێکرێ بۆ کەسانی کە هەر نانەخۆن و ئەخەون و هەڵەسن بە ناچاری دوایی کە کێشیان زۆرە بێ ئەبێ بێن کێشیان دابەزێنن. مامۆستا کێش سەرخستن و کێش دابەزاندن دوو کێشەی زۆر گەورەی ناو کۆمەڵگەی ئێمە نەک هەر کۆمەڵگەی مار بەعام هەموو دنیا بەدەست ئەم دوو بەزمەوە ئەناڵێنێ ئایا جیاوازیان هەیە کێش سەرخستن و کێش دابەزاندن لە وەرزشەکانە؟ با بینە سەر ئەوەی کە ئێمە کێشمان زۆر بێت یان کێشمان کەم بێت جیاوازی هەیە بڵێ بەڵام تەندروست بین ئەوە زۆر زۆر گرنگە پێش ئەوەی تۆ بچی کێشە سەرخەی یان کێشە دابەزێنی بیر لە تەندروستی لەشە بکەیتەوە بیر لەوە بکەیتەوە هەناسەکانم باشتر بێت بیرکردنەوەکانم باشتر بێت بە جوانی سەیری ژیان بکەم خۆم جوان ببینم ئەو شتێک کە هەمە قوبوڵم بێت اینجا بێمە سەر ئەوەی کە جەستەم بگۆڕم چونکە ئێمە هەمانە یەت بۆ لەش جوانی کێشی سەرخات و هەشمانە یەدای بەزێنێ بەڵام لەگەڵ ئەوەشە هیچ کات لە خۆی ڕازی نییە باشە جیاوازی زۆرە بەڵێ جیاوازیەکەی ئەوەیە کە ئەو کەسەی کە یەت کێش دابەزێنێ من و تۆ باشەوە ئەزانین کە کۆمەڵە حاڵەتی دەرونی بۆ دروست کردووە کاتێک کە ئەچێتە دەرەوە ئەوە کێشی زۆرە بە چاوێکی ترەوە خەڵک سێریەکات یاریزانم 180 کیلۆ بووە کات و هەناسەی باش نەبووە جارێ سێرێکی ناو قاعەکەی کردووە کەسانی چوار کەسانی ینی ئەوانی کە هاتوون یاریەکەن چواردەوری هەسی کردو گاڵتەی پێکەن ئەمە خۆی لە خۆیان ئەم شتەی بۆ خۆی دروست کرد خۆی وان نییە. باشە ینی دەرونیان کاریگەریکی تاوی لەسەر لەسەر کەسەکە دروستەکات ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم خەی باش نییە خواردنی باش نییە و توانێ هەناسەیانی باش نییە کاتە تۆ کاتێک کە یەی کێشە دابەزێنی ڕزگارتە بێت لە زۆر شت بە هەمان شێوە یعنی ئەوەی کە کێشی دابەزێنێ لەگەڵ ئەوەی کە کێشی کەمۆش سەری ئەخات ئەوەیە کە خۆی بە لاواز دەبینێت ماریا ئێمە یە کێشەی زۆر ئەنێ لە ناو جیمە ڕوبەڕوومانە بێتەوە من خۆم یاریەکەم یاریزانە بۆلام مامۆستا تۆ یاری بۆ چییە تەواو لەشێکی جوانە هەیە وایە تۆش خۆ دیاریت کردووە یان سێرەکەی لە سەر treadmill ەکان ڕۆشتن ئەکەن ئیحماکەن خۆیان گەرمەکەن لەو لاوە سێرەکە یەکێک کێشی کەمە ینی زەعیفە باشەوە 45 بۆ 50 کیلۆ تۆ بۆچی هاتووی تۆ بۆچیتە ئەخر مامۆستا لەناو کۆمەڵگەی ئێمە وا ناسراوە ئەبێت ئافرەت هەر زەعیف بێ یعنی ئیتر پێویست ناکات کە ئافرەتێک زەعیف بوو بچێت لە جوانی بکات و ماسولکەکانی بەهێز کات و بتوانێت تەندروست بێت گۆڕاوە بەڕاست ئێستا شتەکە گۆڕاوە شتەکە ئەوە نییە کە زەعیفێ شتەکە ئەوەیە کە کە سێریەکەیت ئەڵێت نەکێشی زۆر بێ نەکێشی کەم بێت بەڵێ تۆ زانی یاری وات لێ ئەکات کەسێک ئەها ئەو کەسێک کە بێڵتینە هەم بەڵک دەرئەکەوێت کە ئاوا سێریەکەیت ئەم کەسە کێشی زۆر نییە نا بەڵام کێشیشی کەم نییە ئەی چییە یاری وای لێ کردووە بابینە سەرەوەی کە ئەو کەسەشی کەیەت بۆ کێش سەرخستن هەمان شتە سترێسی هەیە خۆی بەلاوازە بینێ نیسبەی ماسولکەی کەمە خواردنی باش نییە خەوی باش نییە کەواتە دوو شتن وەکو یەکن بەڵام جیاوازیەکی ئەوەیە تەمرینەکان یان ڕاهێنانەکانی ئەو کە ئەو کەسێک کە بۆ سەرخستن بۆی ئەنووسرێ جیاوازە لەگەڵ ئەو کەسێک کە بۆ کێش دابەزاندن لەگەڵ سەرخستنەکە جیاوازیەکەی ئەوەیە ڕاهێنانەکان جیاوازە باشە بۆ نمونە کەسێک کە ئەوێ کێشی سەرخە خواردنەکانی جیاوازە و یاریەکانی جیاوازە سێتەکانی جیاوازە و فەرقەکەشی فەرقەکەشی جیاواز. بەڵێ مامۆستا وەرزش چی لە ئەندامەکانی جەستە ئەکات؟ کۆئەندامی هەرسە، کۆئەندامی هەناسەیە ئەمانە تۆزێک ئەمەشمان بۆ ڕوون بکەیتەوە. بە شێوەیەکی گشتی کاریگەری هەیە لەسەر هەموو ئەندامەکانی لەش یەکێک یەت کێشەی فەقەراتی هەیە ئینزیلاقی هەیە ئەژنۆی سۆفانی هەیە بە شێوەیەکی گشتی کە کە باسی فەقەراتەکەین فەقەراتی ملی هەیە یان حاڵەتمان هەیە بەردەوام تەشەنوجی هەیە هەر بەبێ ئەوەی یاریکام کەسە بەردەوام تەشەنوجی ئەو حاڵەتە زۆریەتە بەردەستی من کاتێک کە وەرزش ئەنجامەیات ماسولکەکانی دەوری ئەو با بڵین کاڵین کێشەی فەقەرات ئەو ماسولکانی دەوری ئەو فەقەرانە بەهێزە بن کەسەکە ئازاری کەمە بێتەوە. جا وەرزشکردن با نەینە سەرەوەی تەنها باسی gym بکەین gym نا بەس gym نا ئێمە مەلەوانگەمان هەیە ڕێ ڕۆشتنمان هەیە کۆمەڵێک وەرزشی ترمان هەیە کە. سوود بۆ کەسە ئەگەیەنێت ئەندامەکانی بەهێزەکات ئێستا بۆ نمونە ئەژنۆکانی سۆفانی هەیە کۆمەڵێک یاری هەیە کە وای لێ ئەکات ئەژنۆکانی بەهێز بکات. کاریگەری تەواوی هەیە هەم بۆ نەخۆش هەم بۆ کەسێک کە نەخۆشی دەرونی هەیە بەردەوام هەست بە خەمۆکی ئەکات و بێتاقەت ئاکاتەکە یەت یاری ئەکا هۆرمۆنێکی دڵخۆشی دەرەیات کە ئەمە وای لێ ئەکات باری دەرونی باشتر بێت. بەڵێ مامۆستا ئەکرێ دوو کەس هەمان کۆرس بەکار بێنن من ئەچم کۆرسێکی ڕفیقێکم بەکارێنم و ئەتیادی قەیچێکە. ئەو شتە نابێت لەبەرەوەی کۆرسی تۆ بە پێی لەشی تۆ ئەنووسرێت بەڵێ چۆن تۆ هەندێک چەوری هەیە لە هەندێ بەشی لەشدا جیاوازە لەگەڵ هاوڕێکەت یان بابینە سەر ئەوەی کە من زۆربەی کات ئەم نمونەی ئەهێنمەوە بۆی یاریزانەکەم یان کەسی بەرامبەرم باشتر تێبگات زۆر باشە سێرەکەی تۆ باوکت ئاسنگەرە بەڵێ یان بابین مقاڕنەکە بەو شێوەیە بکەین تۆ دوو برات هەیە لە ماڵەوە بەڵێ یەکێکیان هەر لە مناڵیەوە دەستی ناوە لە هیچ شتێک بەس قەڵەمێکی گرتووە بە دەستیەوە و شتی نووسیوە نا براکەی تر ئاسنگەرە باشە کامیان بەهێزترە ماریا ئەکید ئەوەی کە ئاسنگەرە باشە ئەی من کۆرس بۆ کەسێک کە ماسولکەکانی بەهێزە بنووسم فەرق ناکە لەگەڵ کەسێکە کە ماسولکەکانی هیچ هێزێکی تیا نییە ئەکید وایە. کەواتە ئەمە جیاوازیەکی گەورەیە بەڵێ کۆرسی تکایە کەسێک بۆ کەسێکی تکایە تر نابێت. کۆرسی کەس بەکارمێنن و هەر کەس و کۆرسی تایبەتی خۆی هەبێ مامۆستا کۆرسەکان بۆ نمونە بۆ کەسێک کە کێشی زۆرە فەرقی هەیە لەگەڵ کەسێکە کە کێشی کەمە یعنی وەرزشەکانی فەرق ئەکات؟ کۆرسی کێش سەرخستن شتێکی ترە کۆرسی کێش دابەزانن شتێکی ترە وەرزشەکانیان چین وەرزشەکانیان ئەتوانین بەو شێوەیە بڵێن کە وەرزشی کێشدابەزاندن ئەوەیە کە تۆ زۆرترین cardio ئەبێ کەسەکە ئەنجامی بات cardio کان بۆ نمونە ڕێ ڕۆشتنە treadmill ە ئەنجامدانی مەلەکردنە، ڕاکردنە، پەتپەتێنە، کۆمەڵێک HIIT ە، زومبایە، ئەو یاریانەی کە چەوری ئەتوێننەوە. ئەی بەوە وای ناو بنی. ینی ئەو ڕاضانەی کە زۆر هیلاکتەکە. ئەو یاری ئەو یاریانی کە زۆر هیلاک دەکات ئەمە بۆ کێش دابەزاندن بەڵام کاتینە سەر کێش سەرخستن پێویست ناکە کەسێک کە بیە کێشی سەرخا بچێ cardio زۆر زۆر ئەنجام بات. بینیومە کە کەسەکە ئامانجی سەرخستنی کێش بووە بەڵام تۆ کە ئەچیتە هۆڵێکی لەش جوانیەوە ناکرێن نیو سەعات پێشەوەی یاریەکانی ئەنجامی بچی نیو سەعات cardio ئەنجام بی نە ئەم شتە غەڵەتە کاتە کەمترین cardio و زیاتر بە پێی ڕێنمایەکانی ڕاهێنەرەکە ئەڕۆی focus ەکەیتە سەر ئەو یاریانەی کە لە کۆرسەکە بۆی بۆ نووسراوە یان بۆ کەسێک کە کێشی سەرخات. واتە ئەو کەسانی کە کێشیان سەرەخەن پێویستە cardio کەمتر بکەن بەڵام هەر پێویستەکات cardio بکەن وانە بۆ گەرمکردنی جەستەی پێشەوەی تەمرینەکانی بکات ئەبێت کاتە بێت هەر کەسۆ ئاگاداری شێوازی جەستەی خۆی بێت کە چۆن وەرزشەکانی بۆ تا ئەبێ ئاگاداری شێوازی یاریەکانی بێت و نابێت یاری کەسێکی تر بکات ئەبێت ئەو یاریانە بکات کە بۆی دانراوە. مامۆستا کەسێک کە تازەیەتە هۆڵێکی لەشجوانیەوە باشە پێویستەکە وەرزشەکانی زۆر زۆر قورس بێک سەر دەست پێ بکات یانەوە تا چۆن ڕێک ئەخرێت بۆی؟ کەسێک کە سەرەتا دەست پێکات کە هیچ وەرزشێکی نەکرد بێت جیاوازە لەگەڵ کەسێکە کە وەرزشی ئەنجامیا بێت بەڵێ باشە یەکسەر نابێت کەسەکە کۆرسی بدرێتێ ئەو شتە خەڵەتە ئەبێ ڕاهێنەرەکە بەپێی توانای کەسەکە و ئەبێت چەند یاریەکی سەتایی سێری بکات چەند یاریکی سەتایی باتێ و پرسیاری لێ بکات زانێت چ نەخۆشیێکی هەیە زانێ خەوتنی چۆنە خواردنی چۆنە ینی کورد مختصر هەڵی سەنگێنێت و دوایی چەند یاریەکی باتێ و سێری بکات بزانێت توانی ئەم کەسە چییە بەڵێ بە پێی توانا و وزە و لیاقی کەسەکە. ئەجا یاری باتێ بەڵام ئەو شتە لێرە نابینرێت زۆر زۆر ینی سێرەکەی یەکەم ڕۆژێتی چۆتە هۆڵێکی لەشجوانیەوە تەواوی جیازەکان بەکارهێنێت کێشێکی ترمان هەیە ماریا خەڵکی ئێمە ئێوێ بە کەمترین پارە ئەو شتانی کەوێ بەدەستی بێنێت بۆ نمونە یەتە ئەم هۆڵەوە بۆی کۆرسێک نەنووسێت باشە ئەچێ هەرچی جیازە تاقیەکاتەوە یان ئەچێ لە یوتوب سێریەکات یان ئەڵێ نا من خۆشم لێزانم لەبەرەوە ئەمە شتێکی باش نییە باش نییە کاتە بە هەموو کەسێک لە ژێر ڕێنمای ڕاهێنەرەکە یاریەکانی ئەنجامدایەوە مامۆستا وەرزشی تایبەت بە ورگ چونکە کێشەی زۆربەی خەڵکی ئێمە کێشەی ورگی هەیە وەرزشی تایبەت هەیە بەس ورگ دابەزێنێ من و کەسانی وەکو من خەریکە تووشی نەخۆشیە بین لەگەڵ ئەم بابەتەیە یاریزانێک ێتە ناوە بە تایبەت خانمان من ئەوە تێوینیەکەم مامۆسا من نامەوێ کێشی نامەوێت بۆ نمونە ئەم بەشەم ئەم بەشەم دابەزێت تەنها ئەمەوێ ورگم دابەزێ شتێک عیلمێک نییە بڵین لەم بواری ئێمە بڵێ بە تایبەت چوری وەرگ لێ بکەینەوە چکە ئەمە دکتۆر نین و چوری بەیەکسانی دابەشە بێت و بەیەکسانیش لاچێت لەبەرەوە ورگیش وەک و هەموو بەشەکانی تر ئەبێت focus ی بکرێتە سەر و زیاتر ینی ئەبێ خواردنەکانی ڕێک بکاتەوە و پلانێکی ڕێک پەیڕەو بکات بزات لە خواردنە ئەتوانێ و cardio ی زۆر ئەنجام بات ئەجا ئەتوانێ ئەو چوریەی کە لە مەنتیقەی کەمەریەتی لای بەرێ ئەگینا وەکو بڵێن یاریەکی تایبەتمان هەیە بە تایبەت ورگ دابەزێنێ شتیوانی واتە هیچ وەرزشێکی تایبەت نییە بە دابەزاندنی هیچ بەشێکی جەستە کاردیۆ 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 دای ئەبەزێنێ بەڵام ئەویش بە شێوەیەکی ئام هەموو گشتی هەموو جەستە نەک بە تەنیا ورگ. بەڵێ مامۆستا خواردن کاریگەری چیە لەسەر وەرزش کردن یەکێک کە وەرزشی کرد قەچەکە با بە ئارزوی خۆی خواردن بخوات ئەمە نابێت؟ کاتێک کە دەسەکەی بەم کێش دابەزانیان کێش سەرخستنە من هەموو جارەتوم ئەڵێم باوکی لەرجوانی خواردنە ئەگەر تۆ خواردنەکانە ڕێک نەبێت ئەمە نیسپەیەکە دانراوە باشە خواردنەکانە ڕێک نەبێت ئەو ئامانجەی کە بۆ خۆتە دانەوە نایپێکیت ئەبێ خواردن ڕێک بێت و خواردنەکانیش چۆنی ئەبێت بە پێی کالۆری بۆ جەستەت وەربگیرێت کالۆریەکان چۆن یانە بێت نیسبەی پرۆتینەکەت کاربۆهیدراتەکەت ڤیتامینەکانە ئەو گرینانی کە بەکارهێنرێت لە کاتی دایتەکانە یان ئەو پلانانی کە دانرێت ئەبێت تۆ نیسمانە هەمووی ڕێک بێت و بە پێی کالۆری جەستەکەت وەربگیرێت. مامۆستا لە چ کاتێکا وەرزش بکرێ باشترە ئێستا بینۆنە حەوتی بەیانی و یاریزانەکان خەریکی یاری کردنن تۆ چ کاتێک پێشنیارەکەی کە وەرزشەوان بێت وەرزشی خۆی ئەنجام بات؟ وەڵاهی هەموو کاتێ باشە خوا کە وەرزش ئەنجامێن هیچ کاتێک خراپ نییە چون بەدەر لە کاتی خەو ناڵم تۆ پێویستە بخەویت پلانێکی ڕێکی خەوت هەبێت بەڵام کە هەستای هەر کاتێک مەجالت هەبوو بچۆ تەمرین هینکە وەرزش بکە بەڵام بابینە سەر ئەوەی کە چ کاتێک زۆر زۆر باشە باشە تۆ پێش ئەوەی کە بچی ڕاهێنانەکە ئەنجام بیت ئەبێت بڕێک خواردنە خواردبێت و کردبێتە بە وزە باشە بۆی تۆ کە یاریەکەت ئەنجامدا بێهێز نەبیت ئەو توانات باش بێت یەک بۆ سێ نیوەڕۆ باشترین کاتە لەبەروی تۆ هەستاوی لە خەو تێرخەو بوویت نانی بەیانیت خواردووە و لەگەڵیشە تاقێکی باشە کۆ کردوتەوە و ئەتوانی تەرکیز بکەیت چکە لاری کردنا تەرکیز زۆر زۆر گرنگە ماریا یعنی ئەگەر تۆ تەرکیزت بۆ یاریەکەت نەبێ هەناسەکانت باش نەبێ خۆتی بۆ ئامادە نەکەی شتەکە بە ئەشوائی بکەیت هەڕەمەکی بکەیت ئەو شتەی دات ناوە پێی ناگەی وا بە ئاسانی چونکە کێشەی ئێمە ئەوەیە کە یەنە لامان ئەڵێ من بە چەندێک لەشم فەرقەکات باشە من ناتوانم ئەو ڕێژەیە بۆ تۆ دیاریکەم بڵێم لەو نەبوونە چونکە من نازانم خەوی تۆ چۆنە خواردنی تۆ چۆنە باشە ینی ئەو کاتی کەیت بۆ یاریکردن. ئەبێ ئەبێ شتێکت خواردبێت بەپێی پلانی خواردنەکەت کە بۆ دانراوە و توانایکی باشت هەبێت و focus ت هەبێت. بەڵێ مامۆستا ئەگەر ماسولکەیەک زیاد لە حەد وەرزشی پێ بکرێ ئەم ماسولکەی هیلاک نابێ چی بەسەریەت؟ لە پلانی کۆرسدانان یان ئەو پلانی کە بۆ دانرێت ڕێز دانراوە لە هەفتەکەیا دوو ڕۆژ کەسەکە بەپێی لەشی upper body لەگەڵ lower body جیاکرێتەوە. هەموو ماسولکەکان لە یەک کاتا بجوڵێنرێت و هەموو ڕۆژێک بجوڵێنرێت داخورێ کەسەکە ناتوانێت بەردەوام بێت بێهێزە بێت و بەردەوام تەشەنوجێکی زۆ زۆ خراپ ئەکات باشە کە ئەڵین بەشەکان جیاکراوەتەوە کاتێک کە ئەڵین upper body بەشی سەرەوەی کۆمەڵێک بەشی سەروەی جەستە کۆمەڵێک یاری بۆ دانراوە ئەمە هیلاکەکرێت دوای بەشی خوارەوە ئەکرێت ڕۆژی دواتر و بەپی کۆرسەکان فەرقەکە لە کەسێکەوە بۆ کەسێکی تر بەڵام وا باشترە لە هەفتەکە دوو ڕۆژ دوو ڕۆژ rest ی بۆ دابنرێت واتە لە هەفتەیەکە پێنج ڕۆژی وەرزش بکرێت و دوو ڕۆژ ئیسراحەت وەربگیرێت کۆرس فەرقەکات بەپێی ئەو کەسی پلانی بۆ دانی چونکە سەرخستنی کێش لەگەڵ بەپێی ئامانجی کەسەکە کۆرسەکە فەرقەکە و rest ەکانیشی فەرقەکات ئەوە چونکە کۆرسێ سێ ڕۆژیە کۆرسێ دوو ڕۆژیە کۆرسێ پێنج ڕۆژیە ئەمانە یعنی چۆن مامۆستا دوو ڕۆژی و سێ ڕۆژیان چیانی لە هەفتەکە دوو ڕۆژ وەرزش بکات نا کۆرسی کە ئەڵین بەشی سەر و بەشی خوارەوە کۆرسەکە بەو شێوەیە دانرێت دوو ڕۆژی بۆ دانرێت ڕۆژێک ئەمە کا ڕۆژێ ئەو rest ەکە rest ێک وەرئەگرێ ببورە دوای دووبارەی ئەکاتەوە کۆرسمان هەیە تۆ سێ ڕۆژ کۆرسی بۆ ئەنووسی سێ ڕۆژەکە چۆنیە ینی پلانەکەی خۆت دابش کردووە بەسەر muscle ەکانی جەستەی یاریزانەکەیە ڕۆژی یەکەم ڕۆژی دوم ڕۆژی سێم rest ێک وەرەگرێ و سەلەنێ دووبارەی ئەکاتەوە لە کەسێکەوە کە کێش دابەزێنێ فەرقی هەیە لەگەڵ کەسێکە کە کێش سەرخات. مامۆستا چۆن چارەسەری تەشەنوج بکەین؟ تەشەنوج سەرەتای ئەنجامدانی یاری کە کەسێک هیچ یاریەکی نەکردووە کە یەتە ناو پرۆسەکەەوە ئەن یاریەکان ئەنجامەیە ئەمە شتێکی ئاسایە کە ئەبێت تەشەنوج بکات تەشەنۆ چییە تەشەنۆچ دڵۆپاندنێکە کە ماسولکە ئیکات وەکو فرمێسکەکە ئێڕژێت تۆ پێشووتر هیچ شتێکت پێ نەکردو جارێکت پێ نەکردو بەر شتێکی جیاوازەکەوێت جەستت ئەبینی بۆ ڕۆژی دواتر ناتوانانی هەستی هەموو گیان تێشێت ئەمە پێی ئەوترێت تەشانۆزکردن چۆن بتوانین چارەسەریکەین ئەبێ لەسەر هەمان یاری بەردەوام بینەوە و واز نەهێنین ئەمە وردە وردە خۆی ساڕێژ ئەکاتەوە و چاکە بێتەوە لەگەڵیا ئەتوانێت ئەو کەسێک کە سەتایەتی و تەشەنوجی کردو تازە یاری ئەنجامیاوە تووشی گەرم کات بۆ relax یان با بڵین جاکوزی بچێتە ناو جاکوزی و ئیسراحەتی تەواوی لەسەر بکات کە دوای ئەوەی کە ئەڕواتەوە ئیسراحەتی لەسەر بکات و سەر لە نوێیاریەکان ئەنجام باتەوە و تەشەنوجە ڕزگاریە بێ لێ. بەڵێ مامۆستا پرسیارمان زۆر ماوە بەردەوامە بین. ئازیزانی ئێمە پاش ناوبڕێکەوە گەڕێینەوە لاتان. دووبارە سڵاو ئێمە لەگەڵتان بەردەوامین مامۆستا بینە سەر خانمانی دووگیان خانمانی دووگیان لای ئێمە لەناو کۆمەلگەی ماوە باوە هەر ئەزانن کە دووگیانن ئیتر لە ماڵەوە ئەکەون و ناجوڵن ئایا جوڵە بۆ خانمانی دووگیان پێویست نییە؟ خانمانی ئێمە کە دووگیانە بێت واز لە هەموو شتێک کێنێت ئیتر تاو ینی سواز بەخوا ئێسا دکتۆر ماریامان هەیە ڕێنمایی خەڵکەکات وا پێویستە زیاتر لە کاتی پێشووتری کە دووگیان نەبووە زیاتر گرنگی بەخۆی بات ئەو بە جوڵەکانی بات لەبەرەوەی کە خانم دووگیانە بێت لە دوای دوو گیانەکەی لەشی بە جۆرێک تێک ئەچێت کە نایەتەوە سەر باری پێشووی کەواتە ئەبێت لەگەڵ دەستپێکیا کۆمەڵێک خاڵ ڕەچاو بکات. بەڵێ و وەرزشەکان ئەگۆڕێت بە پێی مانگەکانی؟ بەڵێ بە دڵنیاییەوە لە سەرەتای مانگی یەکەمی هەتا سێمی ئەو خانمە ئەبێت کەمترین جوڵە ئەنجام بات. بەڵێ. بەڵام لە دوای مانگی سێ بۆ مانگی پێنجی بۆ مانگی چوار بۆ پێنجی ئەتوانێت ڕێ ڕۆشتن بکات جوڵە ئاساییەکان. ڕۆشتن و کۆمەڵێک یاری هەیە کە تایبەتە بە خانمی دووگیان بۆ نمونە ball ێک بەکارێنرێت بەکارهێنێ stretching ئەکات یان هەر بەو بەم کورسیەی کە لێرە هەیە ئەتوانێت کۆمەڵە جوڵە ئەنجام بات کە ماسولکەکانی بەهێز بکات بەڵام ئێمە ناینە سەر ئەوەی کە خانمێک کە پێشووتر هیچ جوڵەیەکی ئەنجام نەیابێ یاری نەکردبێ بێت یەکسەر دەست بکات بە کۆمەڵێ جوڵەی خێرا کە عەزێتی بات نا وردە وردە ئەبێت بە stretching و یاریکردن بە band ئەویش بە پێی ڕێنمایی کەسێک کە شارەزایی هەبێت لی وەربگرێت یان ئەگەر ناتوانێت ئەمەش بکات ئەتوانێت لە یوتوبەوە search ێکی بۆ بکات ئەو جوڵانە کامانن کە بۆ بە پێی مانگەکانی دووگیانیەکەی ئەنجامی بات بیدۆزێتەوە بیکات ئەمە باشترە وەک لەوەی کە خۆی ئیهمال بکات بەڵام ئەگەر خانمێک ئێستا من خانمم لایە ماریا پێشووتر لەلام یاریزان بووە و کۆرسم بۆ نووسیوە و خۆشبەختانە ئێستا دووگیانە و بەڵام هەر بەردەوامە و یاری ئاسنەکەش بەردەوامە لەسەری جیاوازی کەسێک کە یاری ئاسن بکە پێشەوەی دووگیان بێت فەرقی هەیە لەگەڵ کەسێکە کە یاری نەکات ماسڵکەکانی ئەم کەسە بەهێز بووە و muscle memory هەیە باشە ئەمە ئەمێنێتەوە و کاتێک کە یاریەکان ئەنجام ئەیات هیچ زیانێکی بۆی نییە ئەتوانێت هەر لە مانگی سێمیەوە سێم و چوارەم و پێنجەمە جوڵەی ئاسنەکە ئەنجام بات بەڵام هەندێک جوڵە نە ئێستا بۆ نمونە و جوڵانێک کە leg curl مان هەیە کە پاڵەکەوێ بە سەردەما نابێ ئەنجامی بات بەڵام abduction مان هەیە leg extension مان هەیە و squat ینی ئەو لە پێشووترا توانیوەتی squat ئەنجام با بۆ کە دووگیان بێت واز لە squat بێنێت و لە دوای مانگی پێنجەوە هەتا مانگێک پێش لە دایکبوونی مناڵەکە ئەتوانێت تەواوی جوڵەکان بەدەر لە هەندێک وەک باسمان کرد جوڵەی پاڵکەوتنە یان قورسایی زۆر زۆرە ئەمانە نا بەڵام جوڵەکانی تر بە عام بۆ نمونە lat pull down ە یاریەکانی کە بۆ پشت ئەنجام ئەدرێت ئەتوانێت ئەنجامی بات هەم ماسولکەکانی بەهێزەکات هەم باری دەرونی باشتر ئەکات و هەم مناڵبوونی ئاسانتر ئەکات. ویستم ئەو پرسیارە بکەم ویستم بزانم وەرزش کاریگەری هەیە لەسەر مناڵبوون؟ بە دڵنیاییەوە کەسێک کە دووگیانە بێت هیچ جوڵە ئەنجام نەیات ئەم لەشە ئەمرێت وایە بەڵام لە کۆنیشا و دایکیشمان گوێمان لە دایکیشمان بۆ و بە ئێستاشەوە کە کەسێک کە کاتی مناڵبوونیە ئەڵێ بچۆ ڕۆشتن بکە زۆر زۆر باشە ئێ تۆ ئەگەر ئەم شتە لە سەتای دووگیانیەکەوە پەیڕۆ بکەیت ڕۆشتنەکە بکەیت بە دڵنیاییەوە کاریگەریکی باشی ئەبێت و مناڵبوونەکەت ئاسانترە بێت و شتێکی تر هەیە لە دوای مناڵبوونەکە ماریا ئێمە ینی ئافرەت بە عام کێشەی پێستی بۆ دروست ئەبێت ئەگە تێبینیت کردبێ stretch mark بە بوونی بە stretch mark یعنی خەتی کشان وانە کشان ئەو کەسە ورگی با بڵین ئەپسی بەتەواتی ئەکشێت جا ئێمە کێشەی ئەومان هەیە کە لە دایک ئەبێت حاڵەتێکی دەرونی ناخۆشمان بە دروست دەکات ئەوانی کێن بۆ لای ئێمە ئەنی بۆ لای من یان هاوپیشەکانی من یەکەم شت مامۆستا چۆن بتوانم ئەم پێستە شل بووە چارەسەر بکەم ئەگەر تۆ لە سەرەتای دووگیانیەکەتەوە پەیڕەوی هەندێک جوڵە بکەیت باشە هەندێک کرێم هەیە بەکاری بێنیت stretching بە ماسولکەکانی ئەو بەشانە بکەیت تۆم حاڵەتە و توش نابێ بەس ئەم حاڵەتە لای ئێمە نیە و کەمترین کات پەیڕەو ئەکرێت باشە لەبەرەوە وا باشترە تەواو تەواو ئاگەی لە تەندروستی خۆی بێت بۆی کە من کە مناڵەکەی لە دایک بوو بچێتەوە دۆخی جارانی نەکچێتە بەردەم ئاوێنەکە بێزار بیت نیگەرانی خەمۆکی و کێشەکەش هەر ئەوە نییە هاوسەرەکەی ئەو بووە لێ هات جاران وابووی ئەمەد وابوو ئەوە وابوو کاتی ئێمە حاڵەتێکە ئەمە لە خواییەوە بۆ ئێمە هاتووە با گرنگی بین بە جەستەمان بۆی ئەوەنە دوای کاریگەری لەسەر دەروونمان نەبێت کاریگەریکی زۆر ناخۆش لەسەر دەروون دروستەکە ئەو تێکچوونی جەستەیە لە دوای مناڵبوونەوە. کەواتە پێویستە خانمان پێش مناڵبوون پێش دووگیانی و کاتی دووگیانی دوای مناڵبوونیش وەرزش بکەن. هەموو کاتێک ماریا. بەڵێ. هەموو کاتێک یعنی لە دوای یانزە ساڵیەوە نەک خانمان. پیاوانیش با گرنگی بن بە جەستەیان با گرنگی بین بە جەستەمان ئەم جەسەی من هەمە ماریا بە باسی خۆم کەم نازان باسم کردو یانە من کە مناڵم بوو کێشم زۆر زۆر سەرکەوت نزیکی سا بۆ سەدە کیلۆ ماشەڵە مامسای پێتەوە دیار نییە بەڵام لە پێش ئەوەی مناڵم بێت 55 بۆ 6 کیلۆ بووم ئەمە بۆی لێ هات تۆ ئەگەر خۆی پەیوەندی بەچیەوە بە خودی کەسەکە خۆیەتی خۆیەتی ئەنی تۆ ئەگەر گرنگی بی بەخۆت ئەگەر بخوێنیتەوە ئەگەر متابعە بکەیت ئەگەر بزانی ئەم سەردەمە چۆن ئەڕوات چی باشە بۆ خۆتی بکەی وات لێ نایەت ئەو کاتە ئەم خوێند من ئەنی هاوڕێکان مەزانن ئەو یەم بەرنامە ببینێت و من بناسێت ئەزانێت کە تووشی چ حاڵەتێکی دەرونی بووم لە کۆلێژ بووم کە دووگیان بووم. کەواتە ئەکرێت ئەوەی کە مامۆسا بینێت هاندانێکی زۆر باشی بێت کە بتوانێت زۆر زۆر بە باشی گرنگی بەخۆی و بە لەشولاری و ڕسمی ئەو کاتەم لەگەڵ ئێسایا یان با بڵین ئەو لە شولاری ئەو کاتەم لەگەڵ ئێسایا بەراورد بکرێت ئەو کەسەی پێشووتر لەگەڵ ئەمەی ئێسا دایکێتی بەڵێ باشە لە ڕووی دەرکەوتنەوە مامۆستا لە ڕووی دەرکەوتنەوە face face بە تایبەت و لەش بە تایبەت ئەمە زۆر زۆر لای خانمان گرنگە کە شێوەی دەرکەوتنیان چۆنە بۆیە وەرزش کاریگەری هەیە لەسەر دەرکەوتنی مرۆڤ لەسەر دەرکەوتنی کەسەکە لەبەرەوە هیچ کات درەنگ نییە ینی من لەگەڵ ئەوەیە کە تووشی و حاڵەتە بووم لەکەم جار بەو شێوەیە و دوای دوات لێت و بەردەوام تانە و تەشەل ئەوە بووە لێ هاتووە بووە قەڵەو بووی بووە ناشرین بووی ئەمە هەڵی ساندمەوە وای لێ کردم سریان تۆ ئەمە نیت باشە بەس مامۆستا لای ئێمە زۆربەی خانمان ئەڕوخێن یعنی ئیتر گوێ نایەن بەوەی کە تاو مادەم خەڵک وام پێڵە و مادەم وام ناتوانم گەڕەمە سەرباری پێش خۆشبەختانە لە ئێستا شتەکە باشترە باشترە و خەڵک گرنگی ببانی ئەبینم کە گرنگی بەخۆیانێن بەس یعنی من ئەم کەسە بووم و ئێستاش ئەم کەسم کەواتە هیچ کات درەنگ نییە و جەستەش ئەتوانی بەو شێوەی کە ئەتەوێت جوانی بکەیتەوە بەڵام ئەوەی کە گرنگە بەردەوام بوونە واز نەهێنانە باوەڕ بەخۆبوونە و بچیت بۆ لای کەسێک یان ڕێنمایی لە کەسێک وەربگریت کە تەجروبەی هەبێت و کە لێزان بێت. بەڵێ. نەک سەقەتی بکات یعنی ئەونەی تر ئێستا هەنێک شوێن هەیە ئەنی بیستۆمە یان بۆم یەتەوە کە ئەچێتە شوێنەکە وای لێ وای لێیەت ینی کە هیچ هەست بە فەرق ناکە بە فەرق ناکە واز لە شتەکە ئەهێنێت. مامۆستا ئافرەت کە مناڵی ئەبێت خانمان دوای چەندێک ئەتوانن دەست بکەنەوە بە وەرزشی لەش جوانی؟ ئەگەر ئەو کەسێک کە مناڵی ئەبێت ئەگەر بە عملیات بێت فەرقی هەیە لەگەڵ کەسێکا کە بە سروشتی مناڵی ببێت کەسی سروشتی ئەو کەسی کە بە سروشتی مناڵی ئەبێت زۆر ئاسایی یەکسەر توانێت دەستکاتەوە بە تەمرینکردن و شتێکی ئاساییە بەڵام ئەوەی کە ئەمەلیاتەکات ئەمە تا برینەکەی چاکە بێتەوە ساڕێژ ئەبێتەوە و ماسولکانی یەکتری ئەگرنەوە ئەمە کاتی ئەوێت بوو بە پێ ڕێنمایی دکتۆرەکەی وا باشترەکەکەی ینی برینەکەی چاک بۆی و عادەتەن دوو مانگ دوو مانگ خۆی هەموو عملیاتێکی ژەگەر تێبینیت کردبێت دوای دە ڕۆژ ئەبێت هەندێک جوڵە ئەنجام بیت بۆی بتوانیت زووتر چاک بیتەوە هەندێک جوڵە ئەنجامی بەڵام وەکو یاری ئاسن دوو مانگ دوو مانگۆنی دوو مانگ بۆ دوو مانگۆنی دەست پێ بکات باش واتە مامۆستا وەرزشەکانیش کە دائەنرێ بۆ کەسێک کە بە نەشتەرگەری مناڵی بووە بەس یەکێکیش کە بە سروشتی مناڵی بووە فەرق ئەکات وایە؟ بە دڵنیاییەوە چونکە ئەو کەسی کە بە عەمەلیات مناڵی بووە نابێت جوڵەی زۆر قورس و با بڵێین ئەوی کە ئەزیەتیات ئەنجامی بات بەڵام کەسێک کە بە سروشتی مناڵی بووە هیچ کێشێکی لەگەڵ ئەو شتانە خۆی وا پێویستە یەکسەر بە جوڵەیەکی چەند جوڵێکی ئاسایی وەکو ها beginner کە کۆرسێکی بیدایی بۆ نووسێت بەوە دەست پێ بکا کەسە ئاسایەکەش بەڵام وردە وردە قورسایەکان زیاد ئەکات و هەتا چێتە سەر ڕیتمی جارانی ئێمە باسی کەسێکەکەین کە پێشووتر یاری ئاسنی کردبێت و لە کاتی دووگیانەکەی دوکیانەکەیا بەردەوام بوو بێت و دوای ئەوەش بەو شێوەیە دەست پێ بکات ئێمە باسی کەسێک ناکەین کە هیچ جوڵەیەکی ئەنجام نەیابێت. بەڵێ مامۆستا کاریگەری خەو چیە لەسەر وەرزش کردن؟ وەک پێشتر باسمان کرد کاتێک کەسێک پلانێک دانێ بۆ خۆی بۆ دابەزاندنی کێش بەیان سەرخستن یەکێک لە بنەماکانی لەشجوانی ئەوەیە کە ئەبێ کاتی خەوی دیاریکراوە بێت و بخەوێت چونکە. تەواو کاریگەری هەیە لەسەر ماسولکەکانی و لەسەر گەشەی ماسولکەکانی و جەستەی وا پێویست ئەکات بچێتە ئەم حاڵەتە ڕێستەوە ئەگەر ئەوە پەیڕەو نەکات ئەو ئامانجەی کە دەیناوە نەیپێکێت. بەڵێ مامۆستا لە هۆڵە وەرزشەکانە خانمان کێنە لای جەنابت چۆن هەڵیان ئەسەنگێنی واتە لەناو کۆمەڵگەی ئێمە خانمان چۆن وەرزش ئەکەن و چۆن ئەیان بینیت هەر یەکە بەنەوەکە ئێسا تایەتی کێتە ژوورەوە یەکسەرەڵێ من ئەمەوێ کێشم دابەزێ بەس نامێ وەک تۆم لێبێ یعنی لەویایە کە سێریەکەم پرسیاری لێ ناکەم بڵێم بۆچی یان شتێک تێئەگەم کە وا تێگەن کە تۆ گەر مدەڕی بیت ئەگەر بۆ نمونە مەسڵەکانت باڵک بۆ بێت هاتی بێتە دەرەوە ئەو وا هەستەکات تۆ وەکو پیاوێکت لێ هاتووە جاتن تۆ لە کاتی یاریە لە کەسێک یەت بۆلات یان ئەو جلی کە لە بەرتایە فرقی هەیە لەگەڵ ئەفو لەگەڵ کاتە جیاوازەکانە لەبەرەوە تۆ بە ڕوونی وەک ڕاهێنەرێک ئەبینێت بەڵێ جیاوازیان زۆرە هەیە ئاوا ئاوا قسە لەگەڵاکە هەیەڵێ واو ئەمێ وەک تۆم لێبێت بەڵێ هەیە هیچ ئەو ڕەتفعلەی نییە هەر یەکسەر ئەڵێ ئەمێ تەندروست بم جا من بەو شتە زۆر زۆر ئاسوودا بم کە کەسێک یەت ئەڵێ چکە ئەتوانم ئیشی لەسەرکەم ئەتوانم جوانی بکەم ئەتوانم یارمەتی بەم بەساڵەتی کە ئەڵێ تەندروستیم پێش جوانیەکەی پێش لە جوانیە تۆ کاتێک کە بیرە لە تەندروستی لەش کردەوە تەندروستی خۆ کردەوە وردە وردە ئەوشی تریەت بەڵام ئەوەشی کەیەت کە ئەڵێ نامی وەک تۆم لەبێت هەر مانگێک دوو مانگ بەردەوام نەبێ وازێنێت. بەڵێ ئیشەڵا یارمەتی دەربین لەم بەرنمەیە کە خانمان و هەروەها بە هەمان شێوە پیاوانیش بیرکردنەوەیان لەسەر وەرزشکردن بگۆڕێت و گرنگی بە تەندروستی خۆیان بن. مامۆستا زیانی خێرا دابەزاندن چییە؟ واتە ئەو کەسانی کە وەزنیان زۆرە داوایەوەکەن کە بە خێرا لە ماوەی مانگێکە دە پ کیلۆ زیاتر دابەزێنن من باسی دە پانزاکەم هەیە بیرەکاتەوە 20 کیلۆ بە مانگێک دابەزێنێ ئەمە زیانی چییە؟ زیانی زۆر زۆرە ئەو کەسە کەیەتە لای ئێمە و کێشی زۆرە ئیتر تەمەنی لە تەمانمە بە پێی تەمەنەکان فەرقەکە لای ئێمە هاتووە تا ئەم تەمەنی هێناوە کەیەتە لای ئێمە کێشی بەم چەند ساڵەی یان بە نمونە 35 ساڵە هەتاکو 35 ساڵەکە گوێناوەتێ خواردوێتی کێشی گەاندۆتە ئەم حەدە ئێوێ لە یەک مانگە 20 کیلۆ لێ بکاتەوە دە کیلۆ لێ بکاتەوە ئێوە غەڵەتە ئۆکەی پرۆگرامی ڕێک یان با بڵین هەندێک یاری و کەسەکە ینی وا لێ بکەیت کە بەردەوام motivate ی کەیت پلانێکی ڕێک دابنرێ بۆی ئەتوانی لە چەند مانگێکا بۆ نمونە سێ مانگ چوار مانگ پێنج مانگ کێشێکی زۆری لێ بکەیتەوە من پێشتر لە پرۆگرامێکی کێژێکیا بەشدار بووم یاریزانمان هەبوو پلانمان بۆ دانابوون هەبوو لە هەفتەی یەکەمان نۆ کیلۆی دابەزان بەڵام من وەک خۆم وام پێ باشە کەسەکە وردە وردە باشە پلانی ڕێک یەک لە دوای یەک بە ساڵێک فەرق بکات نەک بە هەفتەیەک نەک بە مانگێک نەک بە دوو مانگ سێ مانگ نە بە ساڵێک بە دوو ساڵ فەرق بکات بۆ واز نەهێنێ بۆچی ئەو کەسەی زوو کێشی دابەزێ هەروازی هێنا یەکسەر بە هەمان شێوەی پێشووتر و خراپتر کێشی بەرزەبێتەوە و نمونەی ئەوەش ئەو یاریزانە ئەو بەشداربووانە بوو کە لەو پرۆگرامە لەگەڵمانا بوون لە ماوەیەکی کەمە کێشیان دابەزی و تەندروستیشیان باش بوو بەڵام ئێستا تیان نایە وەکو خۆی لاتەوە زۆر زۆرینیان ئەو شتێم تیابینیوە کە وەکو خۆیان لێهاتۆتەوە باشترە و باشترە بە پێی پلانێکی ڕێک بە هێواشی بە خواردنەکەی باش بێت و supplement ێکی باشی بۆ دابنرێت و خەوی باش بێت یاریەکانی بۆ بگۆڕێت کۆرس دوای کۆرس بۆی بگۆڕێت بۆی بگۆڕێت ئەمە بە مدەیەکی درێژ ماوە درێژ باشترە وەک لەوەی لە ماوەیەکی کورتە ئەم کێش دابەزاندنە بکات. مامۆستا ئەو کەسانەی کە خاوەن پێداویستی تایبەتن یان ئەوانەی کە شەلەل دەماخیانە و ینی با بڵێن ڕزگاریان بووە لە مردن و دوور بێت لە هەموو لایەک ئەمانە ئەتوانن وەرزش ئەنجام بن؟ بە دڵنیاییەوە چونکە کەسێک کە تووشی حاڵەتێکە بێت مەرج نییە ئەو ماسولکەی یان ئەو یان جەستەی بمرێت نا ئەو بەشەی شەلەل دەماغ یان ئەو کەسی شەلەل دەماخێتی یان قاچی لە ئیشەکەوێت کۆمەڵێک جوڵەی بۆ دائەنرێت بە پێی حاڵەتەکەی وای لێ ئەکات ماسولکەی ئەو بەشەی گەشە بکاتەوە سەر لە نوێ و لەو حاڵەتی کە تایەتی ڕزگاری بێت ئێستا ئێمە یاریزان هەبووە کە هاتووە کێشەی حەوزی هەبووە باش شەش مانگ لەسەر جێگە بووە کە هاتۆتە لامان خۆی ئەمە بەپی پسپۆرێکە فەرقەکات ینی یاریەک کە ئێمە بۆ لەش جوانی دای ئەنین بۆ کەسێک کە ینی ناوی خۆی بەخۆیەتی جیاوازە لەگەڵ کەسێکا کە عیلاج تەبیعی بکات باشە ئەنی ئەمە دکتۆری پسپۆری خۆی هەیە ئەگەر ئێسە بۆ نمونە بینە سەر یارییەکان بەپێی حاڵەتەکان ئەگۆڕێت بەڵام ئەگەر کەسێک تووشی ئەم حاڵەتە بوو وا باشترە نەچێ شتەکە یانی بڵێ تەواوی تر من تووشی ئەمە بووم ئیهمالی بکات نا بە پێی حاڵەتەکەی دکتۆرەکە ئەو ئەو پسپۆڕی کە لەو بوارایە کۆمەڵێک تەمرینی بۆ دائەنێت و ئێمە پاڵنەر و یارمەتی ئەو شتە ئەیەین و بۆ ئەنجامدانی جوڵەکان لەگەڵیا کە بگاتەوە ئەو حاڵەت هەمان کەسی پێشوو. بەڵێ مامۆستا زیانی جگەرە کێشان چیە لەسەر وەرزشەوانان؟ جگەرە بە عام کێشە بۆ هەموو بۆ هەموو شتێک دروست دەکات نەک بەس بۆ وەرزشەوان بەڵام بە تایبەت چ کێشێک بۆ وەرزشی لەشجوانی دروست دەکات؟ جگەرە کێشان یان نێرگەلە یان هەر شتێک کە ڕەبتی بە سنگەوە بێت بە سییەکانەوە هەبێت بە دڵنیاییەوە کاریگەریکی خراپێ بێت لەسەر یاری لەش جوانی چکە تۆ لە کاتی یاریە ئەبێت تەرکیزی تەواو بۆ سیەکان بکەی هەناسە وەربگریت و هەناسە بیتەوە باشە ئەگەر تۆ سیەکانت وێران کردبێت بە جگەرە و بە نێرگەلە تۆ هەناسەدانە باشتر نابێت و لە هەمان کاتا کاریگەریەکی خراپی هەیە لەسەر بنیاتنانی ماسولکە چونکە تۆ ئەمانە هەمووی وەکو زنجیرەیەک وان بەیەکەوە ماسولکەکانە ڕەبتی بە هەناسەیانەوە هەیە باشە بە خواردنەوە هەیە بە خەوتنەوە هەیە بە ئەو ئەو شتانی ڕۆژانەوەیە کە تۆ بەر لەشە ئەکەوێت ئەگەر تۆ ئەمانەت ئەو شتا ئەو ئێستا بۆ نمونە جگەرە ئەم زیانی لەسەر جەستەت هەیە یەکێکە لەو خواردنانەی یان هەم وەکو خواردن هەم وەکو هەڵمژین کە زیانی تەواوی لەسەر سییەکان هەیە ئەمە وا ئەکا ماسولکەکانە وەکو پێویست گەشە نەکات. بەڵێ. لەبەرئەوە ئەنجام نەدرێت زۆر باشترە. واتە ئەنجام بینینی ئەنجام درەنگ درەنگ ئەخات واتە. کەسێک دوو پاکەت دەخوا سێ پاکەت دەخوا لە ڕۆژێکە هەر ئەنجام نابینێت. بەڵام ئەمە کەمتر بێت درەنگتر ئەنجامەکە ئەبینێ. مامۆستا باسێکی تاوکەرە خۆراکیەکانیش بکەین تاوکەرە خۆراکیەکان چین و لە چ کاتێکا بەکارئەهێنرێن؟ تاوکەرە خۆراکیەکان کە ئێمەینە سەر تاوکەری خۆراکی کە باسی supplement ەکەین supplement وەکو چی وەکو ئۆمێگا 3 وەکو multivitamin وەکو زینک وەکو مەگنسیۆم پۆتاسیۆم و پڕۆتین و کاربۆهیدرات کە باسی کە بازیێتە سەر ئەمە خەڵکی ئێمە زۆر لەم شتا ترسێ یەکسەرڵێ supplement خراپە یان تاوکەری خۆراکی خراپە بەڵام لەمان کاتێ ئێمە کاتێک کە نەخۆش تووشی نەخۆشی کۆرۆنا بووین یەکەم ڕێنمایی و باشترکردنی نەخۆشیەکە چی بوو کە بەکارمانە هێنا ڤیتامین سی بوو زینک بوو وابوو ڤیتامین دی بوو ڕێنماییانە کردین دکتۆر کە ئەمە بەکاربێنین ئێمە تەواوکەری خۆراکیە کاتە کەسێکێ بۆ لەش جوانی کە کاتێک ڕاهێنەرێک ڕێنماییەکە تاوکەری خۆراکی بەکاربێنی ئێمە بەشێکە لە پلانەکان کە بۆ دانرێت ئۆمێگا 3 یان ئەترسین لە بەکارهێنانی پرۆتین ئەڵێن پرۆتین خراپە ئەی پرۆتین لە چی دەرەهێنرێت پرۆتین لە بەرهەمی ئاژەڵی دەرەهێنرێت، لە بەرهەمی ڕووەکی دەرەهێنرێت، کەواتە هەر خواردنە، هەر ئەو خۆراکەیە کە تۆ وەری ئەگریت. لە بە شێوەیەکی جیاوازتر کە پێی وترێت تەواوکەرە خۆراکیەکان بەم شێوەی لێکراوە و ئاوە join کراوە لەگەڵ شتی ترا و تۆ ئەو کەسێک کە پلانەکەی بۆ نووسێ وەریەگرێ ئێمە بۆچی تەواوکەری خۆراکی بۆ کەسێک ئەنووسین یەتە بەردەممان من پێڵم بچۆ فەحسێکی ئامە بۆ بکە یەکەم شت سێرەکەم نەقسی ڤیتامین دی هەیە ڕەنگ و ڕووی پێوە نییە باشە غودەی هەیە کێشەی هۆرمۆناتی هەیە فاسێک هەیە کە ڕێژەی مەسڵ دیارەکات لە جەسەیە مەسڵی هەر ئەو نیسبەی هەر زۆر زۆر کەمە کە باسی خواردنی لەگەڵاکەی ئەڵەی خواردنەکان من ئەم پلانەوە بۆ دانێم ئەڵێ من ناتوانم هێلکە بخۆم ئەڵێ من ناتوانم گۆشت بخۆم باشە vegetarian ی کاڵی vegetarian ئەدی چی لە وەکو پرۆتین وەک لە بەرهەمی دانەوێڵە وەرەگریت هیچ شتێک بەس برنجە خۆم فاسۆلیا ئەتۆ چاوەڕێ چی ئەەکەی لەم کەسە کە کە بتەوێت build ی بۆ بکەیت جوانی کەیت لەشی جوانکەیت کەواتە ئەبێت تۆ پەنابەریتە بەرچی تاواکەرە خۆراکیەکان بۆی ئەمەیە ینی کاڵین تەواوکەری خۆراکی بەو شێوەیە ئەتوانی تەکمیلی بکەی لەگەڵ خواردنەکانە بۆ کەسێک کە یاری لە جوانی ئەکات. مامۆستا سوودی سوود و گرنگی ئاو خواردنەوە چیە لە وەرزشکردنە؟ ئاو خواردنەوەش وەکو هەموو لایەنەکانی تر بنەمایەکی سەرەکیە لەم یاسایی کێش دابەزان و سەرخستنەیە. کەسێک کە پێویستە کێشی دابەزێنێت ئەبێ بە پێی کێشی لەشی ڕێژەی ئەو ئاوەی کە پێویستە لە ڕۆژێکا لە 24 ساعتەکەیە بخورێتەوە بۆی دابنرێت. بۆ نمونە ئێستا ئێمە پلانێکی diet مان هەیە fasting دیاری کردووە کە ئەو کەسێک کە لە هەشت سەعاتە نانەخوات و لە شانزەیە ئاو قاواخوات ڕێژەی ئەو ئاوەی کە دیاری کردووە ئەم ئاوە سوودی هەیە بۆ ڕێکردنەوەی سیستەمی لەشی pH ی لەشی و لە هەمان کاتە چی ئەکات زۆرینەی چەوریەکان بە بۆنی ئەم ئاوەوە باشە لە ڕێگەی میزکردنەوە ئەتوانێت بیکاتە دەرەوە لەبەرەوە کاریگەریکی زۆر باشی هەیە هەم لەسەر بنیاتنانی جەستە و ینی یەکێکە لە لایەنە سەرەکیەکان و دووش پێست دایم شێدار ئەکات توانای لەش باشتر ئەکات. مامۆستا کۆتا پرسیار ڕێنمایی چیە بۆ ئەنجامدانی وەرزش واتە چ ڕێنماییەکی هەموو تاکێکی کۆمەڵگاکەیت کە وەرزش ئەنجام بات؟ ئەگەر بتەوێت لەشت تەندروست بێت و باشتر بمێنیتەوە و ڕەشبین نەبی گەشبین بیت چونکە باشترین چارەسەر بۆ لابردنی خەمۆکی کە من قسە یەکەم جارم نییە کە بتەوێت لا بچێت و بەرەنگاری لایەنەکانی تری ژیان ببیتەوە ئەبێ وەرزش ئەنجام بیت و بتەوێت جوانتر بیت گەنجتر بیت ڕۆخۆشتر بیت ئەبێ وەرزش ئەنجام بیت کەواتە وەرزش لایەنێکی زۆر گرنگی ژیانە کە نابێ پشتگوێ بخرێت و وەرزش ئەنجام بە بۆی بتوانیت بەشەکانی تری ژیانت بە جۆرە ڕێک بکەیتەوە کە مناڵەکەت ئیسفادەی لێ بکات خواردنەکەت خەوەکەت چونکە مناڵەکەی تۆ سێری تۆکات بۆی کۆمەڵگایەکی دروست کۆمەڵگایەکی باش دروست بکەین وەرزش بنەمایەکی سەرەکی ژیانە. بەڵێ دەست خۆش بە مامۆستا زۆر عەزێتمان نای و ئەمڕۆ زانیاری زۆر باشت بە ئێمەیە. زۆر سوپاس. بینەرانی ئێمە بەم شێوەیە هاتینە کۆتایی بەرنامەی ئەم جارەمان تا بەرنامەیەکی تر هەر شاد بن.